ئەمڕۆ باسی ئەو تابلۆی ئاگاداریەت هەم بۆکەم کە ئاگادار دەکاتەوە لە تاسەی ئەلکترۆنی. ئەو تاسانە پەیوەندی تەنیا بۆ شۆفێرانەوە هەیە کە لە خێرایی ڕێگە پێدرا و زیاترە ڕۆن. تابلۆکەی سەرەوە ئاگادار دەکاتەوە لە تاسەی ئەلکترۆنی. نووسینەکەی ژێری ئەڵێت پەیوەندی بە خێرایی زیاتر لە خێرایی ڕێگە پێدراوە هەیە کە لێرەیە 40 کیلۆمەتر لە کاژمێرەکە. واتا ئەگەر خێراییەکە لەوە زیاتر بوو، ئەو بەشەی جادەکە ئەکرێتەوە واتە چاڵێک دروست ئەکات کە وا ئەکات شۆفێر مەجبور بێت خێراییەکەی کەم کاتەوە. ئێستا کە تێبینی بکەیت لەم جادەیە ئەوە تابلۆکەیە کە دانراوە، کەمی چکا ڕۆینە پێشەوە، ئەو بەشەی جادەکەش کە ئەوەتای بینی لە ڤیدیۆکەیە ئەگەر خێراییەکە زیاتر بێ ئەکرێتەوە.